ئەم دەورەیەک بەڕێز بە سەرپەرشتی بەڕێز کاک ڕزگار کراوەتەوە بێ بەرامبەر هەفتە ئافرەت بەشدارە. من مامۆستای درومانم اینجا دەورەکە وەکو یارمەتیەک بۆ هەموو ئافرەتانی کە بێکارن بۆی زۆر بیر نەکەنەوە لە دامەزراندن کاری خۆیان هەبێت لە ماڵەوە پشت بە خۆیان ببەستن کاری دەستی بێت. اینجا ئافرەتمان زۆرە کە بڵێ پێویستی بەکارە و ئافرەتمان زۆریشە کە دەستڕەنگینە بەڵام پێویستمان بە پاڵپشتە بەڕاستی. لێرش سوپاسی وەزارەتی ڕۆشنبیری و بەڕێز کاک ڕزگار هەستاوە بەم دەورەیە ئیشەڵا ئیسیفادێکی باشیە بێ و سوپاسیشیانەکەم کە متمانیان بە من کردووە ئەم خولە بڵێمەوە سەرەتا بڕینە و دوایان پاشان دوورینە دەورەکەش بڵێ نەزەریە و عەمەلیشە هەموو شتێکیان ئامادە کردووە ئیشەڵا ئیسیفادەیەکی لێ بکەن و ئیشەڵا سەرکەوتوو بینتیایە. ئەم خولە بێبەرامبەرە هەموو ڕۆژێ کاتژمێرنەوە دەست پێکە بۆ 11 یان نەتوانین بڵین کاتژمێردا بۆ 12 هەفتە ئافرەت بەشدارە هەموو کەسێکیش مافی بەشداربوونی هەیە ئیشەڵا لە هەموو شارەکانیش بکرێتەوە وەکو یارمەتیەک بۆ هەموو ئافرەتانی کە حەزیان بە کاری ڕۆژانەی خۆیان هەیە. ئەم خولە کراوەتەوە بۆ ئافرەتانی کە بێکارن یعنی هیچ ئیشێکی خۆیان نییە پشت ئەبەستێ ئەو کەسە حەزەکە پشت ببەستێ بەخۆی کاری دەستی خۆی هەبێت لە ماڵی شەوە کاری خۆی دابینکە ئافرەتمان زۆرە کە بڵێ شەهادەی هەیە و هیچ ئیشێکی نییە بۆ وەشی کە خەڵک زیاتر یعنی پاڵپشتێ بێ بۆ هەموو ئافرەتێک کە پشت بە خۆی ببەستێ زیاتر احتیماد نەخاتە سەر دامەزراندن و کە زروفی ئێستەی هەرێمی کوردستانیش بەو شێوەیە. منیش بەشداریم کردو لەم خولەیە وەڵی وەکوینێ خولیە حەزەکە منیش فێری درمانی بم خۆم پێشتر لە ئەلبیسەکە داوام کردووە بەس بڵی مۆڵەتی ئەوە منە بۆ بڵی خایەتی بکەم ئیتری سا لێرە کراوەتەوە ئەمێژ منیش بەشداری کەم و خۆم فێرکەم وەڵا تا ڕادەیەکی زۆر سوودی هەیە چۆن ئێستا ئێمە ئافرەت بڵێ خۆی خۆشە هەموو شتێک فێر بیت هەمچنینە فەرشتنیشمان هەیە هەموو شتێکمان هەیە دەوری ئەوەشەکەی نەوانە ئیشەڵا ئیتر هەگە هەموو شتێ فێر بیار خۆشە بڵێ بۆ خۆتە هەستشێ بزانی خۆعین زۆر باشە وەڵا هەر بەس لەبەرەوەی کە بڵێ گرنگەکەی ئەوەیە بڵێ نییە هەموو شتێ بزانی خۆشە لە دنیا لە ژیانی خۆتە گرنگەکەی ئەوەیە بڵێ شتێک بزانی بڵێ تاو لە دەستی بەرامبەرەکە و نەبێت هەموو شتێ بزانی ئاگاو لە شتێک بێ چاوکراوە بی لە شتێکە بزانی ئەو شتێکە هەیە بزانی چۆنە بەکاری بێنی چۆن ئیش بکەیت ئیتر بڵێ خۆشە هەموو شتێ خۆی زانیت سوودی هەیە چۆن